بەڵێ هەکار دیارە منە مێسەر تا ئاماژە بۆ بدەمکە لە مای بشار کاژمێر ڕابردوودا هیچ حاڵەتێکی توش بوون بە ڤایرۆسی کۆرۆنا لە نێو پارێزگای هەڵەبجا تۆمار نەکراوە. لەگەڵ ئەوانشدا نەخۆشخانەی وەفات کە تایبەتە بە توشبووانی کۆرۆنا هیچ نەخۆشیەکی لێ نەماوە. تەنها دوو کەس چارەسەر وەردەگرن و لەژێر چارەسەری پزیشکیدان ئەوانش لە ماڵەکانی خۆیاندا و دۆخی تەندروستیان جێگیرە. ئەوەی کە لە پشت منەوە دیارە هاوڵاتیانن بۆ وەرگرتنی ڤاکسین سەردانی بنکەی وەرگرتنی ڤاکسین کە ئێرە هەڵبەندی خۆپاراستنی تەندروستی هەڵەبجەیە لەگەن بۆ ئەوەی کە ڤاکسینی کۆرۆنا وەربگرن و هاوڵاتیان بە شێوەیەکی بەردەوام سەردانی ئەم بنکەیە دەکەن. من قسە و باسی زیاتر لەگەڵ بەڕێوەبەری خۆپاراستنی تەندروستی هەڵەبجا ئەکرەم محەممەد دەکەم. سڵاو لەبێت کاگەکرم. بەدەمەوهاتنی هاوڵاتیان ئێستا بۆ وەرگرتنی ڤاکسینی کۆرۆنا چۆن؟ سپاس بۆ ئێوە. طبعاً بە دەمەوهاتنی هاوڵاتیان بە شێوەیەکی گشتی زۆر زۆر باشە و تا ئاماری دوێنێ ساعت شەش ئێوارە 29,030 کەس سوودمەند بۆلی. ئەتوانم بڵێم لە سەدا 28 بۆ لە سەدا 29 دانیشتوانی پارێزگای هەڵەبجا کوتانیان ئەنجام داوە. بە دەمەوهاتنی فەرمانبەران و مامۆستایان چێژ بەڵادەیەکی دیاریکراویان بۆ دانراوە بۆ ئەوەی کە سەرجەمیان ڤاکسینی کۆرۆنا وەربگرن. ئەتوانم بڵێم بە شێوازێکی بەرچاو ڕوو لە زیاد بوونە و هاوڵاتیان و هەرمانبەران بە شێوازی گشتی ڕوو لە سەنتەرەکان کردو. چەندێکتوانیتوانە تیمی گەڕۆک لە نێو قوتابخانە و خوێندنگەکاندا دابنێن بۆی کە ئەو خوێندکارانی تەمەنیان لەو ئاستیایەکە توان و ڤاکسین وەربگرن بتوانن کە بە ڕێگەیەکی ئاسان لە نێو قوتابخانە و خوێندنگەکانیانە ڤاکسین وەربگرن؟ دوا بڕیار ئەڵێ لە تەمەنی 12 ساڵ بەرەو ژوور و ئێمە دوو تیممان هەیە، تیمێکی سابتە کە لە بەیانیان هەمانە و لە دوای ئێوەڕوان هەمانە تا سەعات 4:45. تیمێکمان هەیە گەڕۆکە. ئەتوانم بڵێم ئێمە کارێکمان کردووە جیاوازە. ئەتوانین هەر خانەوادەیەک هەر خێزانێک ئەگەر توانیان نەبێ نەخۆش بن، ئێمە ئەم تیمانە ئەتوانین بڕۆنە ماڵان. هەر شوێنێک داواکاری کردبێت ئێمە تیمێکمان هەیە بڵێم تیمێکمان هەیە ئەتوان بۆ هەر شوێنێکە خواستی لە سەبێ بڕم بووی. چگە لە تیمی تەندروستی کە لەنێو خۆپاراستنی تەندروستی هەڵەبجە لە چ شوێنێکی دیکە ئێوە تیمتان هەیە خەڵکی ئەتوان سەردانی کێ بکەن بۆ وەرگرتنی ڤاکسین؟ طبعاً ئێمە لە مانگی شەشەوە شەش تیمی سابتمان هەیە، سێ تیمی لە سەنتەری شارە و تیمێکشمان لە ناحیەی خورماڵە و تیمێکمان لە ناحیەی بیارە و ناحیەی سیروانە. ئەتوانم بڵێم بە کۆی گشتی هەشت تیممان هەیە، شەش تیمی سابتی بەیانیانە، تیمێکی سابتی ئێوارانە، تیمێکشمان هەیە گەڕۆک. محەممەد سوپاس بۆ زانیارییەکان. بەڵێ هەکار، تاوەکو ئێستا نزیکەی 29,000 کەس لە سنووری پارێزگای هەڵەبجە ڤاکسینی کۆرۆنایان وەرگرتووە. لەگەڵ ئەوەی کە تیمەکان بەبەردەوامی بەجێگری لە نێو سەنتەری شاردا سێ تیمن، تیمی گەڕۆکیشیان هەیە و تیمێکیشیان هەیە سەردانی ئەو ماڵانە دەکەن کە نەخۆش یاخود بەرکەوتیان هەیە بۆی کە ڤاکسینی کۆرۆنا وەربگرن. بەلابین سوپاس بۆ تۆ میوانیتە لە هەڵەبجە.